یەکێک لە بەرزترین تافگەکانی هەرێمی کوردستانە. بۆ یەکەمین جار دیمەنی سروشتی تافگەی کانی بەست کەوتە سەردراوی 50,000 عێراقی. ئەمڕۆ هاتینە ناوچەی باڵەکایەتی کە ناوچەیەکی فراوانە پڕە لە سەوزایی، پڕە لە ئاو و شەپۆلی جوان. هاتینە ئەم ناوچەی باڵەکایەتیە کە بۆ ئەم تافگە فراوانە کە تافگەیە کە زۆر بە ڕێگەیەکی سەخت و ناڕەحەت هاتین، بەڵام ئەم تافگەیە لەسەر تاسەری عێراقا نزیکەی 36 مەتر بەرزە. تافگەیە لەسەر 50,000 کە ڕسمەکەی هەیە. ئێمەش کە کاتێک سیرمان کرد هاتین بە حەقیقەت ئەو ببینین کە تافگەیەکی وا لە کوردستانە هەیە. ئەوە مای خۆشحاڵیە بۆ گەلی کورد. بەرزی تافگەی کانی بەست نزیکەی 36 مەتر دەبێت و ئاوی تافگەکە بەفری تواوەی چیاکان و ئاوی کانیاوەکانە. تافگەی کانی بەست نزیکەی 2000 مەتر لە ئاستی ڕووی دەریاوە بەرزە و لە هاویناندا پلەی گەرمی لێرە لە 26 پلەی سیلیزی تێپەڕ ناکات. ڕێگای گەیشتن بە تافگەی کانی بەست سەختە و تاکو ئێستا هیچ خزمەت گوزاری پێ نەگەیشتووە. زۆر خۆشە. ئێستا شەڕۆین لەوێن دەرێمەوە نییە؟ ئەگەر حکومەت بێ ئەمە وەکو سەعەبی ئێرە ئەتوانین هەموو هاوکارێکیان بکەین وە خۆشترین جێشە گەورەترین شەلالەیە لە ئەساسی عێراق لەسەر 50,000 هەیە. حکومەتی عێراق بە ئارچی خۆی هەسا، بەڵام حکومەتی هێرێن بە ئارچی خۆی هەڵنەسایە. یعنی تا ئێستا کەمترین پرۆژێ لۆ جێبەجێ نەکرێ. یعنی هیچ خزمەت گوزارەکی ئەگەر بێت و لە کەشاوەرزی بێتە شوێنەی گەشتیاری قەنەعەتم لە ئاستی عێراق خۆشترین جێبی و خۆشترین گەشتیاری لێ دروست بکرێ. یعنی دەهاتیشی لۆ حکومەتی و هەم لۆ حکومەتی هەم لۆ خەڵکی مەنتیقەش شوێنەی باشە گونجاوە بۆ گەشتیاری. مشکلەکانی ئێرە کارەبا موافقەت ناکەن، یەک جادە و ڕێگاوبانی بەکەلێک نایە. بەخۆی حەقوایە ئەگەر کەسێکی گەشتیار بێتن بە ترافیک لە قەسریان خەدەماتی لۆ بکرێ. ئێرە قەنەعەتمە نییە لە تورکیاش جێوە خۆشەوی، لە چ جێکی شوێنیەوەندە خۆشەوی، ئاوەشی سازگار، ئاوەکە ئاوی بەفرەیە، هەمیشە ئاوی پاک و خاوێنە بۆ خواردنەوە ئەشێ، نەک وەکو شوێنەکانی دیکە. سەرباری سەختی ڕێگاکە گەشتیاران ڕووی تێدەکەن و وێنەی یادگاری لەگەڵ دەگرن. من وەکو فۆتۆگرافەرێک لە نایەی قەسری دەڤەری باڵەکایەتی گشت وەرزەکان دێم وێنەی ئەم تافگەیە تۆمارەکەن کە تافگەی کانی بەستە لە قەسرێ بەرزترین تافگەیە لە هەموو عێراق و کوردستان. وێنەیە و تافگەیە لەسەر پارەی 50,000 عێراقی. بە تایبەتی زستانان دێن کە ئاوەکەی دەبەستی دەبێتە یەک پارچە بەستەڵک، بۆیەش ناویندراوەکانی بەست چونکە دەیبەستی وەرزی زستان. کە وێنەکەمان گر خەڵکەکی زۆر لە سەرانسەری کوردستان پەیوەندیمان پێوە دەکا کە ئەم تافگە کەوتوتە چێن دەرێمەش ناونیشانیان پێ دەدەین. لە هەشتاکانی سەدەی ڕابردوو بۆ یەکەمین جار شەلالی گەلی عەلیبەگ کەوتە سەر دراوی 5 دیناری ئەوسا. دوای گۆڕینی دراوی عێراقی بۆ یەکەمین جار شەلالی کانی بەست لە دەڤەری باڵەکایەتی کەوتە سەر بە بەهاترین پارەی عێراقی کە 50,000 دیناریە. بۆیەوە چاوەڕوان دەکرێت ئەم ناوچەیە لە ناوچەیەکی کشت و کاڵی بگۆڕدرێت بۆ ناوچەیەکی گەشتیاری. پێشەوە مەحموود کورسات نیوز، شەلالی کانی بەست لە دەڤەری باڵەکایەتی.